دوایی باشی لیلی و مستم کاکو بادی خواهی ماچم کام ماچی بدوایی اترسم اما چابه گر بجم بیلی چم پناهیلی لتین و لدین و لجین مام خرم بارا دل با تو زم دارا هر با تو پرا لبی سیری نوچاوه تو جاری خودی تیابینی بلام من تمام آچم کام آچی بدوایی اترسم اما چابی ما چکیم لیم گازکیم سیم سارجکم کنوری دلم مشکینه چی ترمم گرینه سینگتم ببکا نساری اترسم اما چابی بما ئایزان و خۆشەویستانی کورسات لە هەر شوێنێک بینەری ئێمە جوانترین سڵاوتان لەبێم کاتەوە هەموو کاتێکتان باش دەستپێکی بەرنامەکەمان بۆ ئەمڕۆ جیاواز بوو گەنجێکی پڕخولیا میوانی بەرنامەکەمان و میوانی کورسات مەگەزینە لە تەوەری یەکەمدا کە پیانۆکەی وەکو هاوڕێیەکی نزیکی خۆی لە شاری هەولێرەوە هێناوە و هاتوونەتە شاری سلێمانی و تایبەت بە بەرنامەی کورسات مەگەزین بەرنامە لەگەڵاکەین ئەو گەنجەش کاک دابانە داباندانا کە بە دابان پیانۆش ناسراوە کە گۆرانی هونەرمەندەکان لەتەوە هونەرمەندانەی کە هونەرێکی باڵایان پێشکەش کردووە لەم ڕێی بەرنامەکەشماندا چەند بەرهەمێکمان پێشکەشەکە کاک دابان سڵاوت دەبێ و زۆر بەخێر بێ شاری هەولێرەوە هەم بۆ سلێمانی و هەم بۆ کورسات مەگەزین. سڵاو لەبێ کاک ڕەوەند سپاسی کەناڵی کورسات دەکەم کە میوانداری کردم هەمیشە کورسات ماڵی هونەرمەندان بووە پشتگیری هونەرمەندانی کردووە جێگای شانازیە زۆر زۆر سپاس بۆ ئێوەش. سپاس بۆ تۆش زۆر بەخێر بێ هێنانی پیانۆکەت لە شاری هەولێرەوە بۆ ئێرە تەنیا ماندووبوون نییە بەڵکۆمە عشقی ڕاستەقینەی تۆیە بۆ پیانۆکەت چی ئەگەینە لای تۆ؟ پیانۆکەم پارچەیەکە لە لەشی خۆم تر هەرچەند ماندووش بم لەگەڵی لە لامۆ گرنگ نییە. زۆر بەخێر بێ چیت بۆ ئامادە کردوین بۆ ئەمڕۆ چەند بەرهەممان پێشکەشەکەی؟ سێ چوار بەرهەمی جوانم ئامادە کردووە ئینشەڵا بەدڵی ئێوە و بینەرانی کەناڵە جوانەکەی کورسات دەبێت. زۆر خۆشحاڵ بووین و زۆر بەخێر بیت. کاتی بەرنامەکەمان ئەوەندە نییە بۆی کە فریای بەشێک لە بەرهەمەکان بکەوین بتوانین ئەو بەرهەمانی کە ئامادەت کردەوە پێشکەش بکرێت. فەرموون با چینە لای بەرهەمی دواتر بە. زۆر باش. سپاس.
چۆن دڵت دێ نەمدوێنی چۆن دڵت دێ توورێنی چۆن وەڵامم نادەیتەوە چۆن دڵی من داڕەنجێنی چۆن واسم لە بیرەچوو تەمانێ لە خۆشەویستی چۆن وەک پووشێ بەبام دەدی چۆن دڵت دێ بەم سوتێنی تەمانێکم بە تۆ بەخشی لە خۆتە دەمدۆڕێنی چۆن لە ناکە جێم دەهێڵی هەموو ژیان دەشێوێنی ئەخ دەشێوێنی دەست خۆش بێ و دەنگت نەرزەیە. زۆر سپاس بۆ پێشکەشکردنی ئەم بەرهەمە جوانەش. سپاس بەڕێوەش. لەوتنەوەی گۆرانیەکانە تا چەند ڕەسەنایەتیە پارێزی لەگەڵەوەی کە گۆرانیەکانی ئەم هونەرمەنداناڵێتەوە کە هونەرێکی باڵایان پێشکەش کردووە، بەڵام هەوڵ شەدەیت هاوسەنگی ئەوە ڕابگریت کە ڕەسەنایەتەکە بپارێزیت. خۆ زۆر گرنگە ئەو هونەرمەندەی کە دەیڵێتەوە بەرگێکی خۆی بەبەردا بکات. بۆ نمونە ئەگەر ناوی هونەرمەندی کۆچ کرد و هەمیشە نەمر حەسەن زیرەک بێنین، باشە ڕەنگە ئاوازی تری بەکارێ نابێ، بەڵام کوردان دوێتی. ئێترمیش هەڵ دەدەم بە ستایلی خۆم بێڵێمەوە گۆرانیانی کە حەزم لێتی گومان دەبێت کەواتە تۆ کە گۆرانی هەر هونەرمەندێک بڵیتەوە وێنەی ئەو هونەرمەندە ناکەیتەوە، بەڵکو هەوڵەی کە مۆرکێکی تایبەت بە خۆت هەبێت لە وتنەوەی ئەم گۆرانیانەیە. بەدڵنیایی دەبێت وابێت. باشە، زیاتر لەگەڵ وتنەوەی گۆرانی کام هونەرمەندەیەیت؟ بۆ خۆم عاشقی دەنگی مامۆستای گەورامە سەری خاڵقیم. لەگەڵ گۆرانیەکانی ئەو عاشقی هونەرم بوو بەڕاستەکەی. جا دوای ئەو هونەرمەند مامۆستا زەکەریا عەبدوڵڵا، جا مامۆستا هومەر دزەی، ئەوەندەی لە خەیاڵم بێ ئەو هونەرمەندانەیە. باشە، ئەو هونەرمەندانەی کە باست کرد بە هونەرمەندی گەورە مامۆستا مەسەری خاڵقی دەست پێ کرد، هیچ گۆرانێکی و ئامادەیە بۆ ئەمڕۆ؟ بە دڵنیاییەوە مەقامێکی جوان ئامادە کردووە لەسەر شاری سلێمانی کە تێکستەکەی مامۆستا شێرکۆ بێکەسە. دوای ئەو گۆرانێکی هەم دیسانی مامۆستا مەسەری خاڵقیە. باش، فەرمووە جوانێ. لەگەر ڕەشەبای سلەیمانی لەسەر سنگ تای شەبەردیاگیری داخی ئاخ لە چاوتایە شەڵاوی بە گورگوری لە دڵتایە سەهۆڵ بە نایانی سایە بڵایی لێتایە
لێتایە نابینایە وەک چۆن هەڵۆ لە نێچیری نابێتەوە وەک چۆن تۆر لە ماسی نابێتەوە وەک چۆن ئاگرێ لە کاو پۆش نابێتەوە کاوە لە چارە نووسیەشدا گۆڕ لە مردوو لافە و لە هێزی ڕایە ماڵی سەرکەوتن مایان لە هەندرێن نابێتەوە لێتایان لێتایان نابینایە لێتایان نابینایە لێتایان نابینایە شەدایە لارەکەمرە سەیرانی گوڵان جوانە دەبێ یانەکەم دەبێ سەمایە وێرانە سەردەستە یاران جێگای نازداران کوڕی دڵدایاران نەتوانستن وەک جاری جاران گۆڕان گۆڕاڵان جەمۆن لازی جوان هەموو مەستن بێبۆدی جوانش خۆشەیدایی دڵتایە زینە دەردی تەنیایی مەستم بە نەشەی دووچاوانت سەرخۆشی بادایە وەگێرانە وەرایە بانی چایە وەرە سەیران و گوڵبارانە وەرایە گیانەکەم وەرە پایە نازی تۆ جانە وەختێک کە هاتی غەمت لا بردم لەم چامەزایەرە دڵت بردم وەختێک کە هاتی سەرلای ئێوارە لەم چامەزارە دەستت کردم بەم لەنجە و لارە دڵت بردم هەر بژیت و دەنگت نەڕزێت حەزمە کرد بەردەوام بیت زۆر سپاس ئەو گۆرانە شەڵبژێری کەوتنەوەی ئاسان نییە کاک دابان گۆرانەکانی مامۆستا مەسەر هیچی ئاسانیە بەتایبەت ئەو گۆرانیانەی کە لەسەر مەقامی مێجەر گوتوویەتی لە چاپێکەوتنەکانی پێشووتریش ئاماژەم بەوە کردو مەقامی مەیجەر زۆر پشتگوێ خراوە ئەگەر سەیری میلۆدیەکانی مامۆستا مەسەری خاڵقی بکەین زۆر بە جوانی لەسەر مەقامی مێجەر مەقامی عەجەم میلۆدیەکانی داڕشتۆ خوێندوێتی هیوادارم لەو سەردەمە ئێستاشماندا زیاتر پەرە بە و سکێڵە بدرێ هەر بژیت و دەنگت نەڕزێت وەکو خێزانەکەت کوێ هاوکارتە زۆر پاڵپشتی تەکات بە دەرەجەی یەکەم بابم ئەنجا داکەم کابزانم ئەزەتی کێشا بۆ لەگەڵ شتا هاتوو بمە سلێمانی بەڵێ دەستی ماز دەکەم و کەسێکی تریش ناوی نایە ئەمەیان ناوی ناڵێ باشە کاک داوان لە یەک دوو هاوڕێی خۆتم پرسیوتیان زۆر عاشقی سلێمانیە بۆ نە عاشقی سلێمانیت
زۆر عاشقی سلێمانیم چونکە باپیری من یەکەم کەس بە بۆ بەڵگانەی کە لە بەردەستن کە یەکەم کەس بە کتێبخانەی داناوە لە شاری سلێمانی ڕەنگە ئەوە هۆکاری سەرەکی بێ کە هێندە سلێمانیم خۆش دەوێت هۆکاری تریشان بەڵام باسی نەکەین باسی نەکەین دەست خۆش بێت زۆر خۆشحاڵ بین کاکدابان دووبارە زۆر بەخێر بیت لە شاری هەولێرەوە هەم بۆ شاری سلێمانی تۆ میوانیت لێرە ماڵی خۆتە شوێنی خۆتە بەرلەوەی کە بچینە کۆتا بەرهەمت بەرهەمی خۆتت نییە بەڵام بەم نزیکانە پلانت هەیە کە بەرهەمی خۆتت هەبێ پلانم وایە بەرهەمی خۆم هەبێت بەڵام دەمەوێت زۆر ئیشی لەسەر بکەم هارمۆنێکی جوانی بۆ دابنێم ئیشێکی ئۆرکسترایی بۆ بکەم ئەنجام بڵاوی بکەمەوە و نامەوێت بەرهەمێک بێت یەکسەر بمرێت دەمێ بمێنێتەوە وەکو بەرهەمانەی مامۆستا مەسەری خاڵقی مامۆستا دیاری قەرەداغی تر ئەو ناوانە کە لە مێشکم دایوانێ دەستت خۆش بێت سپاس بۆ تۆ و ئەچین لای کۆتا بەرهەمی تۆ ئازیزان لەگەڵتان بەردەوامین ئەچین لای کۆتا بەرهەمی کاکدابان کە چەند بەرهەمێکی پێشکەش کردین و لە ئێساشدا بەرهەمێکی ترمان پێشکەشەکات بەڵام بەر لە دوای ئەو بەرهەما لەگەڵمان بمێننەوە سازگەی گفتوگۆی شانۆ گفتوگوکانی خۆی دەست پێکرد زنجیرە گفتوگوکانی خۆی دەست پێکرد دوێنێ یەکەم زنجیرە گفتوگۆیان دەست پێکرد و کە گفتوگۆی دوێنەیان دەربارەی دەرهێنان بوو لە شانۆی هاوچەرخدا کە لەسەر ئەو بابەتە راپۆرتێکمان بۆ ئامادە کردوون کە هیواداری نەگەڵمان بمێنەوە و بەردەوام بینەرمان بن بەڵام لە ئێستا چین لای بەرهەمەکەی کاکدابان و دواترە چین لای راپۆرت. بۆچی بەتەنیا لێرە جێت هێشتم چیرۆکی عشقی لەویت پێنێشتم بۆچی بەتەنیا لێرە جێت هێشتم چیرۆکی عشقی لەویت پێنێشتم دیارە نازانی وڵم وانابێ نەیشێ خوای و وفەشوانابێ کە تۆ جێت هێشتم گوڵم چێرۆ آخر عشقی تو هەمووی درۆ بوو عشقم چوو دڵم چوو ڕۆژگارم بەسەر چوو چاوەڕێی بەهار بووم قەت نەمدی سەرچوو